خان، ئەم دڵەم ئەمشەو عەجەب حاڵی پەرێشانە، وەکوو بولبول لە عەشقی گوڵ خەریکی شین و گریانە. ئەوەند گەوهەر لە دوو چاو مەبارێنم لە هیجرانا، نیگار داوێنی من ئەمڕۆ وەکوو دەریای عوممانە. ئەگەر یار ڕوو دەپۆشێ حەق بە دەسیە، چونکە مەعلوومە پەری دایم لە بەر چاوی هەموو مەخلووقێ پەنهانە. تلووعی خۆر ئەکا زاهیر کە گۆشەی میم تەنی لادا، وڵات ڕووناک ئەکا هێشتا ئەڵێی سوبحی گریبانە. لە نەشئەی بادە وەختێ سەری کوڵمی ئەکا عارەق بێ عەینی ئەو دەڵێی بەرگی گوڵە ئەو ئاوی بارانە. ئەگەر چی دڵ بە تیری عەشقی تۆ زامار و مەجروحە فیدات بم خەندەی لێوت لە بۆ ئەو دەردە دەرمانە. دەخیلم لەیلەکەی ئەسڵم بکە ڕەحمێ بە حاڵاتم کە ئەم عاشقتە وەک مەجنوون. جێگای کێو و بیابانە. بە ناری ڕوومەتی ئەو شۆخە جەرگ و دڵ کە سووتاوە، مەکەن مەنعم کە من پەروانەم ئەو شەمعی شەبوستانە. بە فیتنەی ئەو ڕەقیبەت من لە بەزمت دەرمەکە قوربان، مەبە ئیغفال بە وەسواسەی ڕەقیب هاودینی شەیتانە. وەرە با بچینە ناو گوڵزار و جانا چەند قەدەح نۆش کەین بەهارە وا لە گشت لایەک سەدای مرغی خۆش ئەلحانە. لە عەشقی ڕووی گوڵ ئاسات هەموو دەم ئەحمەد ئەی دولبەر بە بانگی بەرز ئەناڵێنێ وەکوو بولبول غەزەل خوان. ئەم دڵەم وا دیارە مەیلی ڕووی گوڵی یاری هەیە، بولبولاسا بۆیە دایم ناڵە و زاری هەیە. گەر لە دەست جەوری ڕەقیبان من بناڵم حەق نییە، چونکە مەعلوومە کە گوڵ بوو دایما خاری هەیە. وا لە عەشقی پڕتەوی سەرکوڵمیاڵت چاوەکەم، سینەکەم شوعلە و بڵێسەی کوورەی ناری هەیە. فەرموو بێرە حوجرەی دڵ خەڵوەتە بۆ بەزمی تۆ، غەیری تۆ قوربان نە نامەحرەم نە غیاری هەیە. ئەشکی چاوم وا لە حەسرەت لەعلی لێوت دەم بە دەم جاریە و سوور و سوێرە ڕەنگی گوڵناری هەیە. دڵ لە خەوفی زوڵفی تۆ بۆ گەنجی ڕووت ڕێگەی نییە، چونکە دەوری ئەو تەلیسمە جووتێ ڕەشماری هەیە. ئەحمەدی بێچارە بۆ وەسڵت دەناڵێ ڕۆژ و شەو، ڕەنگی زەرد و ئاهی سەرد و قەلبی بیماری هەیە. بۆچ زەمانە هەر لەگەڵما مەیلی غەدداری هەیە؟ بۆچ فەلەک دایم خەیاڵی مەردوم ئازاری هەیە؟ زاڵمە بێ مروەتە خەسمی کەسانی عاقڵە، فیتنەیە و کافرە هەر مەیلی خونخواری هەیە. من نەخۆش و خەستە و زارم لە ڕۆژێ کۆ کەوە، چاوی مەخمووری نیگارم مەیلی بیماری هەیە. من خەیاڵی گەردنی ساقی و مەی و بادەم بەسە، خواجە هێند بێ عەقڵە هەر دەردی جل و باری هەیە. تەرکی دین و مەزهەبم کرد من کە دیم زوڵفی نیگار، حەڵقە حەڵقە و پێچ پێچە شکڵی زونناری هەیە. تەرکی کە تخوا ڕەفیقی زاهیدی بێ عەقڵ و هۆش، چونکە ئەو شێت و نەزانە عیللەتی ساری هەیە. خوێنی پاکی لاوی کوردانە ڕژاوە کێو و کەش، بۆیە وا ئێستاکە سوورە ڕەنگی گوڵناری هەیە. بۆ دڵم خۆش بێ بە ڕەنگی ئەم بەهارە و فەسڵی ئەو، من موحەقەقمە ئەمیش. هەر شێوەکەی پاری هەیە. شێت و شەیدا بە گەر وەسڵی نیگارت مەتڵەبە، دوژمنی ئەو شەخسە بە وا بەختی هوشیاری هەیە. دەست ئەژنۆ، قوڕبەسەر، گریانە پیشەی ڕۆژ و شەو، ئەحمەدی بێچارە عەشقی شیوەن و زاری هەیە. دولبەرم دیسان لەگەڵ من عاجزی و قینی هەیە بۆیە دیدەی ئەشکبارم ئارەزووی شینی هەیە. ئەو گوڵاڵەی وا لە کێوی بێستوونا سەوزە بێ چەند لەتیف واڵە، ڕەنگی لێوی شیرینی هەیە. ڕوومەت و خاڵت لە پێش چاوم نیگاری نازەنین هەر لە عەینی ڕەنگی ماو و شکڵی پەروینی هەیە. من کە دیم تاقی دووەبرۆی قیبلەگاهم کەج بووە، تازە بۆ من زاهیدیش ئومێدی ئایینی هەیە. ڕوومەتی تۆ باغە ئەمما بۆ دڵی بولبول سیفەت مەنعە بۆی چونکە لە زوڵفت دەوری پەرژینی هەیە. سەیری چەند شێتە تەبیب ئێستا موداوای منەکا من کە کوشتەی دەستی تۆ ئەو ئارەزووی ژینی هەیە. نێرگسی شەهلا غوڵامی دیدەی مەخموورتە، گوڵ وەکوو بولبول هەمیشە عاشق و مەجبوورتە. نۆشی دارووی لێوی تۆیە ئەی تەبیبی حاڵزان، باعیسی ژین و حەیاتی عاشقی ڕەنجوورتە. ڕۆژ کەوا ڕووزەردە سەرگەردانە هەر دێت و دەچێ، شێت و سەرگەشتەی فیراقی ڕوومەتی پڕ نوورتە. بۆ خەرابی و غارەتی مەعموورەی دڵ چاوەکەم، تیپی موژگانت بە دایم لەشکری مەنسوورتە. پێی وتم هۆشت ببێ ئەو ڕێگەوا من پیا ئەڕۆم، تۆزی ئەو دەرمانی چاوی پڕ لە خوێنی سوورتە. گەر حەقیقەت بینی عاشق لابە نەعلەینی حەیات. جێی تەجەللای حوسنی ئەو دڵدارە کێوی توورتە. تۆ کە شیرینی زەمانی، من کە فەرهادی غەریب، حەیفە بۆ تۆ خوسرەوی خووبان، ڕەقیب شاپوورتە. بۆچی عاشق شێتی تۆ وا مەیلی فیردەوست هەیە، بەزمی ئەمشەو جەننەتولئەعلایە دولبەر حوورتە. گەر نیگاهێکت لەگەڵ مندا ببێ عەیبی چییە تۆ سولەیمانی زەمانی عاشقیشت موورتە. مەنعی تۆ ناکەم کە بێ باکانە خوێنڕێژییەکەی موقتەزای ئەحواڵ و تەبعی سەرکەش و مەغروورتە. ئەم قەسیدە وەختێ هاتە خزمەتت بیخوێنەوە عەرز و حاڵی بەندەیەکی بێ نەوای مەهجوورتە. ئەی دڵە بەسە هەتا کەی تۆ خەریکی هاتوچۆی موشکیلە وەسڵی تەمەننای مەتڵەبێکی دوورتە. بەسیەتی تاکەی لە حەقم بەندە بێ لوتفیەکەی ئەحمەدی بێچارە تەنها عاشقی مەغروورتە. دڵ پەرێشانم لە حەسرەت پەرچەمی شێواوی تۆ ڕۆژی ڕەش کردم بە جارێ زوڵفی ئاڵۆزاوی تۆ پێی وتم وریا بە خۆڵی ژێری ئەم کەوشی منە وەک جەوایر سورمەیە بۆ چاوی پڕ خوێناوی تۆ لام یەقینە بێ سوال و جواب بەهەشت جێگەی منە. دیارە جێی جەنناتی عەدنە ڕۆحەکەم کوژراوی تۆ. ئەو دەمەی دێن و ئەپرسن لێم. مەلائیک مەزهەبم من بە خوێنی دیدەی نووسم لە سینەم ناوی تۆ. هەوری بەهمەن وا دیارە شیوەن و نەعرەی منە گرمەگرم و هاتنی بارانەکەی تاوتاوی تۆ. سەروی باڵات چەندە مەوزوونە لە باخچەی حوسندا پێوە پێچراوە سەراپا زوڵفی وەک لاولاوی تۆ. شەمعی ڕووت دەرخە فیداتم ئەحمەدی بێچارەیە وەک پەپوولەی بێ نەوایە شێت و دڵ سووتاوی تۆ. دەمێکە یار کە ناپرسێ لە حاڵی عاشقی زاری، لە بیری چۆتەوە چەند وەختە وا عەبدی وەفاداری. لەلام وابوو کە یارێکی وەفادار و وەفاجۆیە، بە سەهوا چووم و نەمزانی وەهایە ڕەسم و ئەتواری. ئەگەرچی بێوەفا و مەیلە، بەڵام ڕۆح و دڵم سەدجار بە قوربانی نیگاهی دیدە و لێوی شەکەرباری. ئیتر بۆ چیمە من ئیمان و دین و مەزهەب و ئایین، ئەگەر دەستم کەون حەڵقەی چلی پای زوڵفی زونناری. لەلام بێقەدرە من بۆنی وەنەوشە و یاسەمین ئەمڕۆ کە دێتە بەر خەیاڵم پەرچەمی وەک مشکی تاتاری. نیشانی خوێنی ئاڵی عاشقی کوژراوی ئەو یارەن، سەری پەنجەی حەنایی و لیباسی سووری گوڵناری. وتی ئەحمەد لە عەشقا ئێستە وا مەشهوورە ئوستادی، تەماشاکە چلۆن بردم دڵی زارت بە عەیاری. ئیزنی دام دولبەر کە بچمە زیارەتی دەرگانەکەی شەمعی ڕەخشان وا قبوڵی کرد شکور پەروانەکەی. ئاسمان حەقیە بەخیل بێت و فڕێ دا مانگ و خۆر لەو دەمەی یار خۆی نواند و هاتە ناو هەیوانەکەی. یار دەری خست ڕوومەتی خۆی کۆمەڵی عاشقی تر لازمە ئێوە بزانن کەعبەیە سەربانەکەی. حەقیەتی ئەو شۆخە ئیمزا دابنێ جەللادی دڵ ئەی دڵ و گیانم فیدای توڕڕە و عینوانەکەی وەختی وەسڵە گاه بە توندی گاه بە خەندە و پێکەنین دڵ ئەلاوێنێ چ خۆشە خەندە و گریانەکەی. یار ئەگەر بێت و بڵێ زوحاکی تازەم حەقیەتی، شاهیدن بۆ مودەعای دوو ئەژدەهای سەر شانەکەی. مژدەیەم مەجنوون کە لەیلا هاتووە بۆ تەجروبەت تا بزانێ چۆنە حاڵی عاشق و دێوانەکەی. جەژنە لای عاشق کە مەعشووقەی بە ناز و پێکەنین دێتە سەیری تا بزانێ چۆنە قوڕ پێوانەکەی. موو لە پەنجەم بێتە دەر گەر دەست ببەم بۆ پیاڵە من گەر ببێ دەستم کەوێ دوو مەمکی وەک فنجانەکەی. خوێنی چاوی کوردەکانە بۆ وەتەن شیوەنەکەن بۆیە وا لێڵاو و سوورن تانجەرە و سیروانەکەی. وەعدەیی دابوو کە دڵ خۆش کا سەراسەر قەومی کورد حەیفی کرد وا زوو شکاندی وەعدە و پەیمانەکەی. مەزهەب و دینی لە قەبرا لێی بپرسن وا ئەڵێت خاکی کوردستانە ئەحمەد مەزهەب و ئیمانەکەی.